زیاتر لە دو ساڵە پرۆژەیەکی تایبەت بە جوودسایدی لە شاردەی ڕزگاری سەر بە باژێری کەلاری ناوەندی داری گرمیان بە تەواونەکراوی بەجێ هەڵراوە. ئەوەش بۆتە هۆکارێک بۆ زیانگەیاندن بە ئۆتۆمبیلەکان بە هۆکاری ئەوەی کە ئەو جادەیە بەرزی و نزمی زۆری تێدایە. هاوکە تۆز و خۆڵی ئەو جادەیەش بۆتە هۆکاری بێزارکردنی ماڵەکانی سەر ئەو جادە. واللهی داواکارینەوەی ئەم خیرە قیرەمان بۆ بکەن. ئەم ژێرە سیارەی من زۆر زێرەگەی نزمە دوو نەفەریتیاوی ئەلێ ئەووا لە عرز ئەتر پێویستوە هیچ ناگە، هیچ قیرێ ناکەن بۆمان، هیچ ئیشێکمان بۆ ناکەن. وڵی بمە خوبان لەو سا ئەم جادە جادایەکی باریکیان کرد و دلیان نەبوو لە ساس شاکی بکەن، بەڵام لەخوا بە زیابێ خراپتریان کرد. وڵاوە بۆ دوو ساڕام جادا وایە هەلو پرسیارەتی لەخوازیان لە هەشتاوت کەمتن دارڕۆ حاجی تۆزی کات سەرگولگەوە هەش قەشمەریمان پێکە. نە ماڵمانما، نە حاڵمانما، نە مناڵمانما، نە ژیانمان هەیە بە قورعانەوە ماڵمانە لوانە هەر تۆز ساری لێرە و ڕەتەوێت تۆزەکەی تۆز دوای سارەکە هەر ناو ماڵە. سەرۆکی شارەوانی شارەدەی ڕزگاری ئاماژە بۆ دەکا کە قەیرانی دارایی هۆکار بووە بۆ ئەوەی ئەو پرۆژە تەواو نەبێ و تا ئێستا لە سەتا چلی تەواو بووە. ئەو پرۆژە درێژەکەی نزیکەی 4 کیلۆمەتر نیوە لە هەموو بە هەموو مواسەفاتەکانیەوە، بە ئینارەوە، بە شەبەکەی ئاوە، بە سەوزاییوە، بە ڕەسیفیوە، بە قیرکردن و هەموو شتەکانی پرۆژێکی متکاملە. بڕی پارەکەی نزیکەی 5 ملیارد دینارە لەبەر قەیرانی دارایی وەستاوە لە سەتا چلی پرۆژەکەیش تەواو بووە لە سەتا شەستی ماوە. شارەدەی ڕزگاری ژمارەی دانیشتوانی پتر لە 35,000 کەس دەبێ و لە کۆتایی هێشتاکاندا ڕژێمی ڕووخاوی بەعز بۆ بەجێماوانی ئەنفال دروستی کرد و ناوینە سموت. پاش ڕاپەڕینی کۆمەڵانی خەڵکی کوردستانیش ناوەکەی گۆڕدرا بۆ ڕزگاری لە ڕووی کارگێڕییەوە سەر بە باژێ ڕیکەلاری ناوەندیداری گرمیانە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.